شەپۆلی بارانی بەخوڕ و هەورەبروسکە و تەرزە گەشتۆتە هەرێمی کوردستان و لە دوای نیوەڕۆی ئەمڕۆ و ئەمشەو ئەگەری بارانبارین هەیە. بەپێی پێشبینەکان بێت لە ئەنجامی هاتنی شەپۆلێکی بارانبارینی دەریای ناوەڕاست و هاتنی شێیەکی گەرم لە دەریای سوورەوە بۆ ناوچەکانی کوردستان، ئەمڕۆ یەکشەمە 26 ی چواری 2026 هەرێمی کوردستان ئەکەوێتە ژێر کاریگەری کەشێکی ناسەقامگیر و هەتاوەکو ئێوارەی ڕۆژی چوارشەممە هەرێمی کوردستان لەژێر کاریگەری شەپۆلی بارانبارین نابێ و شێوازی بارانبارینی ئەمجارە کەمێک جیاوازە، هەندێک کات کەشوهەوا ئاساییە و هەندێک کاتیش کەشوهەوا باراناویە، واتە لە هەندێک ناوچە کەشەکە ناسەقامگیریە و لە هەندێک شوێن خۆشە و هەندێک کاتیش بۆ ماوەی چەند کاژێرێک بارانە، دواتر کەشوهەوا ئاسایی بێتەوە. وەکو پێم گوتن لە ڤیدیۆی ڕابردوو کە ئەم جارە هێزی شەپۆلەکان لەسەر چەند ناوچەیەک کۆبێتەوە، بە تایبەتی لە کەرکوک و گەرمیان و پارێزگای سلێمانی، واتە لەم ناوچانە ئەگەری هەیە زۆرترین ڕێژەی بارانبارین تۆمار بکرێت کە کەمترین بڕ 20 ملیمە، زۆرترین بڕی بارانبارینیش 47 ملیمەتر بارانە و هەندێک کات خێرای باش تاوەکو 27 کیلۆمەتر لە سەعاتێکا چالاکی ئەبێت و بەهۆی دابەزینێکی کەمی پلەکانی گەرما هەورەکان لەبارن بۆ چڕبوونەوەی هەوری زیاتر و هەورەبروسکەی زۆر توند و چالاک، هەر بۆیە ئاگاداری ڕوودانی هەورەبروسکە بن لە ئەمشەوەوە هەتاوەکو ڕۆژی چوارشەمە. هەر بە کورتی پێتان بڵێم هەتاوەکو چوارشەمە کەش ناسەقامگیرە و بە شەوی ناوبەناو ئەگەری بارانبارین و و هەروەها تەرزە و هەورەبروسکەی زۆر توند و چالاکەیە هەر لە خانەقینەوە هەتاکو ئەگا بە زاخۆ. واللە اعلم. هەر شاد بن.